بەناوی خوای گەورەو میرابان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم بۆ ڕۆژێکی نوێ کە شەشەم ڕۆژ دیارەکانی مۆندیالە جارێکی تر لەگەڵ مۆندیال شۆ بەندە محەممەد ئیبراهیم دەبمەوە میوانتان ئەمڕۆش کۆمەڵێ بڕگە و بابەتی تایبەتم بۆ ئامادە کردوون کە بەشێکی زۆری پەیوەندی بە یارەکانی مۆندیالەوەیە و بابەتێکی تایبەتمەندمان هەیە سەبارەت بە هەڵبژاردەی ئەرجەنتین، سەبارەت بە هەڵبژاردەی عێراق، بابەتێکی تایبەتمەندی دیکەشمان هەیە. ڕاستەوخۆش دەچمە لای سەردێڕی بابەتەکانم و ئاماژەیەکتان بۆ بابەتەکان بۆ دەکەم کە لە بەرنامەی ئەمڕۆدا ئێمە پەیڕەوی دەکەین و دواتر دەچمە نێو گفتوگۆی بەرنامەکە. ئەمڕۆ بابەتەکانی من پێکهاتوون لە چی؟ جیاوازی ماوەی ئەو ساڵانەی ئەرجەنتین گەیشتۆتە یاری کۆتایی مۆندیال، ئەمڕۆ پاڵەوانی جیهان یاری هەیە، من باسێک لەسەر پاڵەوانی جیهان دەکەم، چەند نهێنییەک لەسەر بەشداریکردنی عێراق لە مۆندیالی ساڵی 1986. بابەتێکی دیکەم پەیوەندی بە یاری دوێنێشەوە کە لە سەختی شەقامەکانەوە بۆ درەوشانەوە لە مۆندیال، چیرۆکی ڤۆزینیای گۆڵپارێزی هەڵبژاردەی کاپڤێردی کە بە باشترین یاریزانی یاریەکە هەڵبژێرا لە تەمەنی 40 ساڵیدا. بابەتێکی دیکەم، ئەو هێرشبەرە ئەرژەنتینیەی ژمارەی گۆڵەکانی لە ژمارەی گۆڵەکانی لە مۆندیالدا دوو هێندەی ژمارەی یاریەکانێتی و بابەتێکی دیکەشم هەیە دەربارەی دەنگۆکانی مێرکاتۆ و بابەتی مێرکاتۆ کە قسەیەکی تەواوی لەسەرەکەین واتە ئەمڕۆ بە تایبەتی لەگەڵ کەشوهای ئەو تیپانەیە گوزەر دەکەم کە ئەمڕۆ دەستپێکی یاریەکانیان دەبێت لە مۆندیالە و بە تایبەتی هەڵبژاردەی تانگۆی ئەرژەنتین و هەروەها قسەکردنێکیش لەسەر هەڵبژاردەی عێراق و و ئەو بابەتەشی کە تایبەتە بە یاریزانە ناوازەکەی ئەرژەنتین لەنێو بەرنامەکەدا لەگەڵم دابن بابەتێکی ناوازەیە قسەی تەواوی لەسەر دەکەین و و ناوەکەشی دوێنێش ئاماژەمان پێکردووە بەس ئەمڕۆ چیرۆکێکی تایبەتی لەسەر دەگێڕینەوە ئەمڕۆ پاڵەوانی جیهان دەستپێکی یارەکانی خۆی لە مۆندیالی ئەمریکا و مەکسیک و کەنەدا ئەنجام دەدات کە تێیدا ڕووبەڕووی هەڵبژاردەی جەزایر دەبێتەوە. من باسی یاری ئەمڕۆ و باسی تایبەتمەندی ئەمڕۆت بۆ ناکەم تەنها بە بە چەند خاڵێکی بچووک نەبێ بەڵام دەچمە سەر ڕێکارە مێژوویەکەی هەڵبژاردەی ئەرجەنتین و بەشداریکردنی ئەرجەنتین لە مۆندیالدا و ئەوەی کە هەیە دەربارەی هەڵبژاردەی تانگۆ لە بەشداریکردنەکانی لە مۆندیالدا. دەچمە گرافیکی تایبەت بە هەڵبژاردەی ئەرژەنتین وەکو تەوەری یەکەمی بابەتەکە کە قسەیەکی تەواوی لەسەر کەین. ئێستا ئەرژەنتین وەک ئاگادارن ئەوە لەسەر لۆگۆی هەڵبژاردەکە و لەسەر ئاڵای هەڵبژاردەکە هەر سێ درێسەکەی تایە و هەر ئەو سێ ساڵی کە هەر درێسێکیانە و ساڵی کە بۆ پاڵەوان ڕقەمەکەی نووسراوە 76 86 22 کە ئاماژەیە بۆ ئەو سێ ساڵەی کە ئەرژەنتین تێیدا بووە بە پاڵەوان، ئەمە وەکو لۆگۆکە کە قسەیەکم لەسەر کرد. جیاوازی ساڵانی یاریە کۆتایەکانی ئەرژەنتین لە مۆندیالە، ئامارێکی خێراکەی نەوانێ بە بەشداریکردنی هەڵبژاردەی تانگۆ و سەماکارانی تانگۆ لە یارەکانی مۆندیالە، ئەرژەنتین شەش جار گەیشتووەتە یارەکانی کۆتایی مۆندیال کە وەکو ئاماژەم پێکرد سێ نازناوی بردووەتەوە و سێ جاریش لە یاریە کۆتایەکاندا ئەرجەنتین شکستی خواردووە، دوو جار بەرامبەر بە ئەڵمانیا و جارێ بەرامبەر بە ئۆرۆگوای. یاری کۆتایی یەکەمی ئەرجەنتین دەگەڕێتەوە بۆ ساڵی 1930 و یاری دووەمی یاری کۆتایی ئەرجەنتینیش دەچێتەوە بۆ ساڵی 1978 ی نێو یاریگای خۆی، واتە جیاوازییان نێوان 48 ساڵە کە فینالێ ساڵی 1930 بەرامبەر بە ئۆرۆگوای ئەنجامدرا، دوای نیو سەدە چاوەڕێ کرد تا ساڵی 78 جارێکی تر لە خاکی خۆیا گەیشتە فیناڵ و لەوێدا لە هۆڵندای بردەوانێ و توانی بۆ یەکەم جار لە مێژوودا نازناوی مۆندیال بەرێتەوانێ و یاری کۆتایی دووەمی وەکو وتمان ساڵی 1970 بووە بۆ یاری کۆتایی سێمی ساڵی 1986 جیاوازیەکە تەنها 8 ساڵە بەڵام 86 تایبەتمەندی ئەفسانەکەی ئەرژەنتینی تیایە کە دیێگۆ ئەرماندۆ مارادۆنایە کە ئەرژەنتین دەگەینێتەوە یاری کۆتایی و لە یاری کۆتاییە ئەم تیپە بە سەرکردایەتی مارادۆنا لە هەڵبژاردەی ئەڵمانیا دەبەنەوە بە سێ گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ و ئەرژەنتین بۆ جاری دووەم لە مێژوویدا نازناوی مۆندیال بەرز دەکاتەوە. جیاوازی یاری کۆتایی سێمی ئەرژەنتین یاخود چوارەمی ئەرجەنتین لە مێژووی یارییە کۆتایەکانی مۆندیالە دوای چوار ساڵ لە مۆندیالی ساڵی 1990 ی ئیتالیا، هەڵبژاردەکەی مارادۆنا، هەڵبژاردەی ئەرژەنتین کە ئەو کاتە ئەرژەنتین بە هەڵبژاردەکەی مارادۆنا ناسراو بوو. تەنها ناوناوبانگی ئەرژەنتین لەوەیا بوو کە پێی دەوترا هەڵبژاردەکەی مارادۆنا. بۆ جاری چوارەم لە ساڵی 1990 گەشتە یاری کۆتایی کە تێیدا لە یاری کۆتایی بەرامبەر بە ئەڵمانیا بە گۆڵێکی لێدانی سزای بریمەر شکستی خوارد و نازناوەکەیان لەدەستدا. یاری. کۆتایی چوارەم وەکو ئاماژەم پێکرد ساڵی 1990 ە و جیاری کۆتایی چوارەم بۆ پێنجەم بۆ ساڵی 2014 و هاتنی مێسی 24 ساڵی فەرق بوو کە لەم یاریە کۆتایەشا بە گۆڵێک لە کاتی زیادکراوە کە ماریۆ گۆتسە تۆماری کرد ئەرجەنتین شکستی خوارد و دوای 2014 کە دابڕان ئەرجەنتین هەشت ساڵی دیکەی ویست تا جارێکی تر گەیشتە یاری کۆتایی مۆندیال کە ئەویش لە ساڵی 2022 بوو کە تێیدا لە 22 توانیان سەرکەوتن بەسەر هەڵبژاردەی فەرەنسا بە لێدانە یەکلاکەرەوەکان تۆمار بکەن و بۆ جاری سێیەم لە مێژوویاندا بوونە پاڵەوان. ئەم تایبەتمەندیە بۆ چی باس دەکەم؟ بۆ بۆ باس دەکەم کە ئەمە ڕیکۆردێکی مێژووی ڕابردووی ئەرژەنتین هەیە کە ئەنجامدانی دوو یاری کۆتایی مۆندیالە لەسەر یەک. سەیری کە ئێمە لە مێژووی مۆندیالەکانا چیمان هەیە؟ دوو مۆندیالمان هەیە لەسەر یەک کە هەڵبژاردەی ئیتالیا تێیدا بووە بە پاڵەوان، دوو مۆندیالی دیکەمان هەیە لەسەر یەک کە هەڵبژاردەی فەڕەنسا تیایدا بووە بە پاڵەوان. یانی بامان شۆ دوو دوو یاری کۆتاییمان لەسەر یەک هەیە کە هۆڵندا سەرکەوتووە و هەردوو یاریەکەی دۆڕاندووە. ئەمە وەکو 78 و 74. یانی دیقەت بدەن سێ کۆتایی مۆندیالمان هەیە کە پێکەوە لەسەرێک هەڵبژاردەیەک ئەنجامەیە کێ ئەنجامی داوە بەڕازیل لە ساڵەکانی 98 و هەروەها ساڵی 2002 و ساڵی 94یش بەڕازیل سێ کۆتایی لەسەرێک ئەنجامیان کە لە کۆتایەکە دوانیان دەباتەوانێ باشە ئەمە وەکو تایبەتمەندی ئەو هەڵبژاردانەی کە کۆتایەکان وەکو وتم ئیتالیامان هەیە دوو مۆندیالی لەسەرێک بردووە 34 و 38 بەڕازیل 58 و 62 و هەروەها تیپمان هەیە دوو یاری کۆتایی لەسەرێکی کردووە تیپمان هەیە سێ یاری کۆتایی لەسەرێکی کردووە کۆڵبژاردەی بەڕازیل هۆڵندا دوو یاری کۆتایی لەسەرێکی کردووی چیانی نەبردۆتەوە فەڕەنسا یاری کۆتایی مۆندیال 2010 کردووە نازناوەکەی بردۆتەوە 22 کردووە نازناوەکەی لەدەستداوە ئێستا فەڕەنسا لەسەر ڕێیە بۆی کە ڕیکۆردەکەی بەڕازیل تۆمار بکات و یاخود تۆماری نەکات و بە هەمان شێوە ئەرژەنتین لەسەر ڕێیە. کاک سەروەر گیان ئەڵێ ئەڵمانیا 82 86 و نەوە نەخێر ئەڵمانیا بالفعل وەڵا تەواوە ئیتالیا لە یاری کۆتایی لە ئەڵمانیای بردەوە 82 ئیتالیا یاری کۆتایی لێ بردەوانێ سێ بە یەک ئەڵمانیا سێ کۆتایی لە بیلفعل ئەڵمانیاش وەکو بەڕازیل سێ کۆتایی لەسەرێکی کردووە بەس ئەڵمانیا دوانیانی دۆڕانەوە خۆی زۆرترین یاری کۆتاییش کە لە مۆندیالەکانە دۆڕاون کاکە سەروەری ئەزیز ئەو دەستانەت خۆش ئەڵمانیا لە 82 بیلفعل 82 بەرامبەر بە ئیتالیا دۆڕێ لە یاری کۆتایە سێ بە یەک لە نێو خاکی ئیسپانیا ئەوە من چونکە مۆندیالەکە لە ئیسپانیا بوو بۆیە تەرکیزم نەکردە سەر ئەڵمانیا. 86 لە مەکسیک ڕووبەڕووی ئەرجەنتین ئەبێتەوە سێ بە دوو ئەدۆڕێ و ساڵی نەوە لە خاکی ئیتالیایە ڕووبەڕووی ئەرجەنتین ئەبێتەوانێ بە تاکە گۆڵێک یارەکە ئەباتەوە دەبێتە پاڵەوان دەستخۆشیم بۆ کاکە سەروەر و سێ یاری کۆتای مۆندیالی کردووە دوانیانی دۆڕانوە یعنی ئەگە حسێب بکەین ئەڵمانیاش یەکێکە لەو تیپانەی کە دوو مۆندیالی لەسەر یاخود سێ مۆندیال لەسەریەک گەیشتۆتە یاری کۆتایی دوانی سەرەتای دۆڕان و دوایی دانەیەکی تری بردۆتەوانێ کە ساڵی 1990 بۆ بەڵام هۆڵندا مێژۆکەی لەوەدایە سێ یاری کۆتایی کردو هەرسێکیانی دۆڕانەوە بارحاڵ ئێستا ئەرژەنتین ئەمەی کە ڕیکۆردە بۆمان بۆ ئەمشەو دووبارەکردنەوەی ئەو دەستکەوتەیە کە تیپەکەی مارادۆنا لە ساڵی 86 و نەوە لەسەر یەک یاری کۆتایی مۆندیالیان ئەنجامدا کە دواتر ساڵی 94 یش نەکسێکی گەورەت و ڕووبەڕووی ئەرجەنتین کرایەوانێ هەموومان دەزانین شێوازی لابردنەکەی مارادۆنا ئەوەی کە گرنگە بۆ بۆ ئەرجەنتینیش ئەرجەنتینیش هەڵبژاردەیەکی بێبەختە لە یارەکانی مۆندیالە ئەرجەنتین شەش یاری کۆتایی مۆندیالی کردووە سیانیانی دۆڕانوە کە ئەمەش یانی بەدبەخترین هەڵبژاردە هەڵبژاردەی ئەڵمانیا کە مێژوویەکی گەورەی لە مۆندیالەکان هەیە بەڵام بەدبەخت بۆ کە زۆرترین دووەمی هەیە وەکو وتمان هۆڵندا یەکێکە لەو هەڵبژاردانە ئیتالیا بەردەکەوێت ئەرژەنتین بەردەکەوێت بە هەمان شێوە ئەنی کۆمەڵی هەڵبژاردەمان هەیە کە لە یاریە کۆتایەکانە شکستێکی زۆریان نەناوە گەر بێت تۆ کۆتایانیان ببردایەتەوانێ ئێستا مێژوویەکی گەورەتر و گەورەتریان نەبوو بۆ ئێستا ئەوەی پرسیارگەلە لەسەر ئەرژەنتین، ئەوەی پرسیارگەلە بۆ مێسی و هاوڕێکانی، ئەوەیە کە ئایا ئەتوانن هەمان ڕیکۆردی مارادۆنا و ڕیکۆردی ئەرجەنتینی ساڵی 86 دووبارە بکەنەوە کە جارێکی دیکە ئەرژەنتین بگاتەوە یاری کۆتایی مۆندیال و ئەمە کۆمەڵێ پرسیارگەلی زۆر هەڵدەگرێ لەوەی کە بە تایبەتی ئەوەی کە پرسێسە لەسەر هەڵبژاردەی تانگۆ ئایا ئەو حەز و ئارەزووە ئایا ئەو محبەتەی کە هەبوو بۆ خودی مێسی کە بە مێسیشەوە کە بەشدارە لە مۆندیالە و ئایا یعنی ئەم دۆخانەی کە هەیە. ئایا یاریزانەکانی ئەرجەنتین بەو شەوق و ڕەوقەوە بەشدارییەکەن؟ ئایا بەو حەماسەتەی کە لە ساڵی 2022 هەبوو بەشدارییەکەن؟ ئێمە دەبێت ئەمە ببینین و ئەمڕۆ دەستپێکی یاریەکانی لەگەڵ هەڵبژاردەی جەزائیر دەبینین و بەو جۆرە ئێمە داخڵی ئەجوائی مۆندیالیە بین لەگەڵ هەڵبژاردەی تانگۆی پاڵەوانی جیهان با بزانین پاڵەوانی ئەمجارە هاوشێوەی فەرەنسا و ڕێچکە دەشکێن چونکە با یەک شتان بیر بێ لە دوای ساڵی 2006 وەکو ڕیکۆردەکە لە دوای ساڵی 2006 ئیتالیا بوو بە پاڵەوان بوو بە پاڵەوان لە ساڵی 2010 لە قۆناغی کۆمەڵەکانە دەرکرا ساڵی 2010 ئیسپانیا بووە پاڵەوان لە ساڵی 2014 لە قۆناغی کۆمەڵەکانە دەرکرا ئەڵمانیا بووە پاڵەوان لە ساڵی 2018 لە قۆناغی کۆمەڵەکانە دەرکرا واتە پاڵەوانی 2006 پاڵەوانی 2010 و پاڵەوانی 2014 هەرسێکیان کە بوونە پاڵەوان لە مۆندیالەکانی دواتریانە ڕاستەوخۆ لە قۆناغی کۆمەڵەکانە دەرکران تا ئەو کاتەی فەڕەنسا هاتەوانێ ئەم ڕێچکەی شکان و دوو یاری یانی پاڵەوانی مۆندیال بوو بەڵام گەیشتەوە یاری کۆتایی مۆندیال بۆیە ئێستا ئێمە دەپرسین یانی ئەرژەنتین ئایا هەمان ڕیکۆردی فەڕەنسا دووبارە دەکاتەوە ئایا بە باشتر دووبارە کاتەوە بۆی دوو مۆندیال لەسەر یەک بەرێ هاوشێوەی ئیتالیای 34 و 38 و بەڕازیلی 58 و 62 ئەم پرسیارگەرە ئێمە بە درێژایی مۆندیال دەبێت چاوەڕێی بینەوە دەچینە سەر تەوەری دووەمان ئەمڕۆ هەڵبژاردەی عێراق دەستپێکی یاریەکانی لە مۆندیال لە مۆندیالی ئەمریکا ئەنجام دەدات و عێراق بە ناوی کۆمەڵە یاریزانی کورد و بە تایبەتمەندی کۆمەڵە یاریزانی کورد کە لەگەڵ لە ڕیزی هەڵبژاردەکەیا بەشدارن بەشداری یاریەکانی مۆندیال دەکا و چاوەڕوانیی زۆر بۆ هەڵبژاردەی عێراق و بۆ ئەنجامدانی یەکەم یاری عێراقێ لە یاریەکانی مۆندیالدا ئێمە چەند نهێنیەکتان پێ دەڵێین لێرە لەسەر یەکەم بەشداریکردنی عێراق لە مۆندیالی ساڵی 1986 ی مەکسیک بە سەرکردایەتی ئەحمەد ڕازی و عەدنان درجال و لەیس حسێن و کۆمەڵە یاریزانی ناوەزی دیکە کە ئەوکاتە هەمووان وەکو تایبەتمەندی عێراق نایەن. دەچمە سەر عێراق کۆمەڵێک شتی تایبەتیش هەیە لەسەر عێراق تاوان بەسەراتی بەشداریکردنی عێراق لە مۆندیالی 86 شتی تایبەتیشی تایە کە ئێمە لێرە بۆتانی باس دەکەین عێراق کە بۆ یەکەم جار گەیشتە یارەکانی مۆندیال ساڵی 1986 دەستی پێکرد کە دواتر چەند سرودێکی تایبەت لەبارەی یەکەم بەشداریکردنی عراقەوە وترا کە یەکێکیان لەوانە کە ئەوەیە کە ئامادەبوونی لە مەکسیکە کە سرودی ئەوی واحضرنا علی المکسیک ئەوە نەشیدێکی عراقیەکان بوو کەوترایەوە عراق بە درێسی زەرد و شین یاری دەکرد تەبعەن ئەمە چیرۆکێکی تایبەتە زۆرێک لە هاندەران تێدەگەشتن بۆچی عراق لە مۆندیالدا بە درێسی زەرد یاری کرد لە کاتێکدا ڕەنگی درێسی هەڵبژاردەی عراق سپی و سەوزە نهێنیەکەوە بوو کە ستافی هەڵبژاردەکە ستافی هەڵبژاردەکە تابان ئەو کاتە ستافێکی بەڕازیلی هەڵبژاردەی عراقی بەڕێوەبرد کە بۆ بۆ زانیاریتان ئیدۆ کە برای زیکۆی ئەفسانەی تۆپی بەڕازیلیە ئەو ڕانەری عێراق بوو توانی عراق بگەێنێتە مۆندیال بەس مانگێ بەر لە مۆندیال ئیدۆ لە پۆستەکەی دوور خرایەوانێ ئێڤاریستۆ دیماسیدۆ کرا کەویش هەر بەڕازیلی بوو کرا بە ڕانەری هەڵبژاردەی عێراق کە ئەو سەرکردایەتی عراقی کرد لە مۆندیالەکە بۆ عێراق بە دریسی زەردەوە یاری کرد لە مۆندیالە لە مۆندیالی ساڵی 1986 مەکسیک فەنەگە لێرە چیە ستافێکی بەڕازیلی هەڵبژاردەی عراقی بەڕێوەبرد بابەتێ دروست کرابوو لە ڕووی دەرونیەوە لە ڕووی فکریەوە بۆ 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 تیمی هەڵبژاردەی عراق پێیان ڕاگەیەندرا بوو ئێمە چینە مەکسیک لە نێو مەکسیک ئەم درێسە زەردانە کە هاوشێوەی درێسی زەردی بەڕازیلە سامناکی هەیە چونکە ئێوە با لەبەر چاوتان بێ بەڕازیل ساڵی 1970 لە خاکی مەکسیکا لەسەر حسابی ئیتالیا نازناوی مۆندیالی بردەوە و چوار گۆڵیشی لە ئیتالیا تۆمار کرد لەو مۆندیالەدا کە جارێکی تر پێلێەوە سێ مۆندیال و کۆتا مۆندیالی بوو کە دەستەبەریکا بۆیە عێراق بە دروشمی ئەوەی هاوشێوەی بەڕازیل دەرکەوێ و بە دروشمی ئەوەی سامناکیەکێ بێ لە نێو خاکی مەکسیکا بە درێسی سەوزەوە یاریان نەکرد بە درێسی سپیەوە یاریان نەکرد بەڵکو بڕیاریاندا درێسەکەیان بکەنە درێسی سپی پەڕی دواتری گرافیکەکەمان کە قسەی لەسەر بکەین جەنگی عراق و ئێران هەبوو لەو کاتەدا کە ئەمە سەختێکی زۆر زۆر گەورە بوو بۆ عێراق پاڵەپەستۆیەکی زۆر زۆر دەرونی لەسەر یاریزانانی عراق هەبوو ئەمە جگە لە کاریگەری دەسەڵاتی عودەی کوڕی سەدام حسین کە ئەوکاتە بەرپرسی لیژنەی ئۆڵۆمپی عێراقی بوو کە فشارێکی زۆری لەسەر یاریزانەکان دروستکردبوو و تایبەتمەندیی گەورە بوو کە وەکو باسیشم کرد ئێوە چاک دەزانن عێراق لە ساڵی 1970 تا ساڵی 1970 لە جەنگێکی درێژخایەنا بوو لەگەڵ ئێرانی هاوسێی، بەڵام سەرباقی ئەمە عێراقەکان لە یاریکردنیان بەردەوام بوون، لە ڕکابەریکردنیان بەردەوام بوون و توانیشیان بگەنە یاریەکانی مۆندیال و بەشداریشیان لە مۆندیالا کرد کە ئەو کات بۆ هەڵبژاردەیەکی عەرەبی هەر بەشداریکردنی عێراق ساڵی 1986 بوو بە بەشداریکردنێکی نمونەیی کە ئێستا من بۆشتان باسەکەم. تەبعەن عێراق لە مۆندیالا خاوەنی یەک گۆڵە، گۆڵێکی مێژوویە بە ناوی یاریزانی کۆچکردوو ئەحمەد ڕازی کە ئەویش گۆڵەکەی لە بەلجیکا تۆمار کرد کە ئەم گۆڵەشەوە بوو کە یاریزانانی بەلجیکا پێیان وابوو ئەحمەد ڕازی دەکەوێتە ئۆفساید بەڵام ئەحمەد ڕازی بە لێهاتوویی خۆی ئۆفسایدی تێکشکان و و توانی گۆڵەکە بۆ عێراق تۆمار بکات. یەکێک لە تایبەتمەندییەکانی عێراق لە بەشداریکردنی لە مۆندیالە وەکو پێشم وتن و بۆم باسکردن عێراق جیاواز لە وڵاتانی دیکەی عەرەبی، بەشداریکردنی عێراق لە ساڵی 1986 بۆ هەڵبژاردە عەرەبییەکان شتێکی مێژوویی بوو و شتێکی نموونەییش بوو کە عێراق بەشداری لە مۆندیالەکەیا کرد. عێراق بە جۆرێک بەشداریی لە مۆندیالا نەکرد وەکو بەشداریکردنەکەی سعودیەی 2002 کە تێیدا بە هەشت گۆڵ بەرامبەر بە ئەڵمانیا شکستی خوارد، وەکو ساڵی 98 کە بە چوار گۆڵ بەرامبەر بە فەرەنسا شکستی خوارد. ئەها سەرەتای دەستپێکی ئەم هەڵبژاردانە بەم جۆرە وا دەستی پێکرد هەڵبژاردەکانی دیکەی ئاسیا. عێراق بە شەرەفمەندانەوە بەشداری لە پاڵاوتەکەیا کرد کە سێ یاری ئەنجامدا سێ یاری بۆ بۆ هەڵبژاردەی عێراق ئەنجامدرا لەو پاڵاوانتیە کە بەرامبەر بەرێکە لە هەڵبژاردەکانی پاراگوای، بەلجیکا، مەکسیک بوو. بەڵێ هەڵبژاردەی عێراق هەر سێ یارەکەی دۆڕان. هەر سێ یارەکەی دۆڕان لە مۆندیالی 1986 بەڵام هەر سێ یارەکەی بە جیاوازی گۆڵێ دۆڕان. بەرامبەر بە بەلجیکا دوو بە یەک دۆڕا، بەرامبەر بە پاراگوای و مەکسیک یەک بە هیچ یەک بە هیچ دۆڕا، کە ئەمانە خۆی لە هەمووی تایبەتمەندییەکی گەورە بوو و عێراق دیوێکی شەرەفمەندانەی لە مۆندیالی ساڵی 1986 ی مەکسیک نیشانی جیهان دا، بۆیە ئەمشەویش عێراق دەستپێکی یاریەکانی لە مۆندیالی ئەمریکا و مەکسیک ئەنجام دەدات، ئەمشەو عێراق کاژمێر یەک ڕووبەڕووی هەڵبژاردەی نەرویج دەبێتەوە، چاوێکی زۆر لەسەر عێراقە بە تایبەتی ئەو چاوەی لەسەر عێراق دروست بووە، ڕاستە نەرویج هەڵبژاردێکی زۆر زۆر بەهێزە، نەرویج لە قۆناغی پاڵاوتنەکان هیچ یاریی نەدۆڕان، نەرویج لە کۆمەڵەکەی ئیتالیاوە بە یەکەم و بە ڕاستەوخۆیی گەیشتە یاریەکانی مۆندیال و نەرویج یەعنی بەشداریکردنی لە دوای نەوەشتۆ بوو بە نمونەی لە جارێکی دیکە لە یارەکانی مۆندیالە ئەم جیلەی هالاند و سۆرلۆس و ئۆدیگارد و کۆمەڵە یاریزانی دیکەی تایبەتمەندی نووسا کە کۆمەڵێک یاریزانی دیکەی تایبەت لە هەڵبژاردنی نەرویج داری دەکەن بۆیە بمانێ و نەمانەوێ ئەرکێکی قورسە بەڵام ئەوەی کە هیوایەکی زیاتری داوە بە عێراقەکان ئەو ئەنجامەیە کە تیپە بچووکەکان ڕاستتر بڵێن یاخود بڵێن تیپەکانی کە لە خوار level ی گەورەکانن ئەنجامی زۆر زۆر باشیان تۆمار کردووە کە یان لە بەشی کۆتایش دەچمە سەر ئەنجامەکانی دوێنێ و ئەمڕۆ کە قسەیەکی لەسەر بکەین لەوەی کە چی بۆ چی نەبووە چونکە پەرەگرافی کۆتاییمان هەم تایبەتەکەین بۆ هەم تایبەتەکەین بە یارەکان ئەو ئەنجامە تایبەتمەندانە وای کردووە کە عێراق بە هیوایەکی باشەوە ڕووبەڕووی هەڵبژاردەی نەرویج بێتەوە و عێراقیەکان چاویان لەوەی ئەمڕۆ ئەنجامێکی باش دەستەبەر کرد. ئەمە باسکردنێکی دیکە بوو لەسەر هەڵبژاردەی عێراق و لەسەر کۆی گشتی دەستپێکی ئەرژەنتین و دەستپێکی عێراق با کەمێک ئاو بخۆم ئینشاءاللە بابەتی سێمیش درێژە پێدەین چونکە بابەتی سێمیشمان بابەتێکی تایبەتمەندە کە شەوی ڕابردوو گۆڵپارێزێکی تەمەن چل ساڵ لەبەردەم یاریزانانی هەڵبژاردی ئیسپانیا بووە ڕێگر و ڕێگری لەو پێکهاتەیە کرد کە بتوانن گۆڵ تۆمار بکەن و یەکەم ئەنجامی چاوەڕوان نەکراو لە مۆندیالی ئەمریکا و مەکسیک لە ساڵی 2026 تۆمار کرا. یانی بمانەوێ و نەمانەوێ یەکسانبوونی نێوان ئیسپانیا و کاپ ڤێردی بووە یەکەم ئەنجامی چاوەڕوان نەکراو لە یاریەکانی مۆندیالی 2026 کە ئەنجامدرا. چیرۆکێکی دیکەمان هەیە کە لە پشتی ئەم گۆڵپارێزەوە ئێمە هەمیشە وتمان وتمان ئێمە بابەتە جیاوازەکان وەردەگرین ئێستا هەواڵی ئەوەی کە ڤۆزینا ئاستێکی بەرزی پێشکەش کرد و ڤۆزینا بووە ڕێگر لە بەردەم ئیسپانەکان ئەمە هەواڵێکی تایبەت نییە بەس نە. ئێمە چینە دیوێکی دیکەی ژیاننامەی ئەم گۆڵپارێزەوە کە ئەم گۆڵپارێزە تەمەنی 40 ساڵە 40 ساڵ تەمەنێکی زۆر زۆرە بەڵام باسێکی بەرز لە مۆندیالەوە دەرکەوت کە چاوێکی زۆری هێنایە سەر خۆی. چیرۆکەکە بەم جۆرەیە، دەڵێت ڤۆزینا لە سەختی شەقامەکانەوە بۆ درەوشانەوە لە یاریەکانی مۆندیال کە ئێمە دەزانین لە جیانی تۆپی هاوچەرخ لە تەمەنی 20 ساڵی تێپەڕ بیت بەبێ ئەوەی لە ئەکادیمیاکان بیت پێت دەڵێن سەردەمی یاریکردنت بەسەر چووە، بەڵام ئەم گۆڵپارێزە لە تەمەنی 25 ساڵیەوە دەستی پێکردووە و کۆسپێکی گەورەی لە بواری تاکتیکییا بووە، بەڵام بە هەوڵ و ماندووبوونی خۆی، خۆی دروست کردووە و لە خولە پیشەگەرەکان و خولە مامناوەندەکان و خولە لاوازەکانەوە دەستی پێکردووە تا ئەو کاتەی توانیویەتی شەرەفیەوە وەربگرێ کە بێتە گۆڵپارێز یەکەمی هەڵبژاردەی کاپڤێردی کە گەشتێکی زۆری بەنێو زۆربەی زۆری یاریگاکاندا تۆمار کردووە تەنها بۆی کە بگاتە لوتکەی پیشەیگەری بوون. تەبعەن لە چیرۆکی ئەم گۆڵپارێزەیە بابەتێکی دیکەمان هەیە لەوە دەزانن کە کاپڤێردی لە پاڵاوتنەکانی مۆندیالی ساڵی 2014 شا کاپڤێردی نزیک بوو لەوەی کە بۆ یەکەم جار و کاتە بگاتە مۆندیالەوانە نەک ئەم جارەی مۆندیالی 26 کە بۆ یەکەم جار بگاتە مۆندیال بەڵکو ساڵی 2014 نزیک بوو لەوەی کە بگاتە یاریەکانی مۆندیال و پێش یاری کۆتایاری پاشکۆ ڕوبەڕووی هەڵبژاردەی تونس بوونەوانێ 2-0 لە تونسیان بردەوانێ و سەرکەوتن بۆ یاری داهاتوو کە ڕوبەڕووی کامیرۆن ببنەوانێ بەشکە بلیتێک یارەکانی مۆندیال ببڕن بەڵام لە ڕووی لایەنی هونەریەوە هەڵەیەکی گەورەیان کرد یاریزانێکی ڕاگیراویان هەبوو لە بەرامبەر تونسا بەشداریان پێکرد کاتێک تونس سکاڵای لەسەر تۆمارکردن بەدواداچوونیان کرد دەرکەوت کە بەڵێ یاریزانی کاپڤێردی کە بەشداری کرد یاریزانێکی ڕاگیراو بووە بۆیە لەو یاریەدا هەڵبژاردەی کاپڤێردی بە دۆڕاو دانرا و دەرفەتی گەیشتنی بە مۆندیال بۆ یەکەم جار لە مێژوودا لە ساڵی 2014 لەدەستدا بەڵام ئەمان لەم خەونە نەدۆڕان هاتن هەر ئەم تیپیان گەیاندەوە مۆندیال کە بۆ ساڵی 2026 بۆ یەکەم جار گەیشتنە مۆندیال طبعا فیفا لەو یاریە 3-0 بە دۆڕاوی دانان ئەوەی کە هەبوو دوێنێ ئاستێکی زۆر بەرزیان بەرامبەر بە هەڵبژاردەی ئیسپانیا پێشکەش کرد کە ئەمە باشترین یاریزانی یارەکەی ئیسپانیا و کاپڤێردی بوو کە یارەکە بە بێ گۆڵ بە یەکسانبوون بە کۆتات ڤۆزینیا حەوت تۆپی مەترسیداری ئیسپانیەکانی گەڕانەوە کە دواتر بە باشترین یاریزانەکانی یاریەکە دیاریکرا بابەتە چیرۆکە سەرنجڕاکێشەکەی وەیە لە ئینستاگرام 56000 followers ی بوو یعنی لە سەرو 50000 followers ی بوو ڤۆزینیا ئەمە تڕامە کێشێتەوە بۆ بابەتێک کە پێویستە ڕوونکردنەوەی لەسەر بم ئێمە وتمان ینی بۆیە دایم لە گەورەی مۆندیال تێبگەن بزانن کە مۆندیال گەورەترین پاڵەوانێتی و گرنگترین پاڵەوانتیە بۆ یاریزان و باشترین show و marketing ە بۆ یاریزان کە توانای خۆی تیا پێشکەش کە. هیچ کەس ناتوانێت بێ ڕێزی بە مۆندیال بکا، هیچ کەس ناتوانێت لە گەورەیی مۆندیال کەم کاتەوە، ئیتر کاتی درەنگە، یاریگاکەی خراپەرچێ، نا. مۆندیال گەورەترین و بەهێزترین پاڵەوانێتیە و و و باشترین show marketing ە بۆ یاریزانەکان. سەیری ڤۆزینیا کەن لە 56 هەزار followers ی ئینستاگرامەوە بەس تەنها بەرامبەر بەو یاریە باشەی بەرامبەر بە ئیسپانیا کردی بەس تەنها لەبەرەوەی باشترین گۆڵپارێز یاخود باشترین یاریزانی یارەکە دیاریکرا دوای ئیسپانیا وە ڕێگر بوو لەبەردەم ئیسپانیەکان ئێستە followers ەکانی تا پێش ئامادەکردنی ئەم بابەتە گەیشتۆتە 7 ملیۆن followers واتە 6 ملیۆن و نیو followers ی زیای کردووە ئەمە بەڵگەیە لەسەر چی؟ بەڵگەیە لەسەر ئەوەی کە مۆندیال چەندە گرنگە و چ show ێکی گەورەیە کە هەموو کەسێک ئەتوانێت بە ئاسانی تیا دەردەکەوێت و بتوانێت show ێکی باش نمونە بکات. طبعا دوای یاریەکە ڤۆزینیا گریانێکی کرد دەچینە سەر گرافیکی سێمی تایبەت بە ڤۆزینیا چونکە ئەم چیرۆکە تایبەتەکەی ئێمە لەسەر ڤۆزینیا ئەم بابەتەیە کە من حەز دەکەم بۆتانی باسکەم و ئەم چیرۆکەتان لابێت ڤۆزینیا منداڵیکی سەخت ژیاوە، لای داپیرە و باپیرەی گەورە بووە، کە ئەم بابەتە بابەتێکی تایبەتمەندە لەسەر ڤۆزینیا. ئەوەی کە هەبێ لەسەر ڤۆزینیا وەکو باسم لێوە کرد لەوەی کە باوکی سەربازی زۆرەملێ بوو و دایکی کاری کردووە و لەلایەن منداڵەکانیشەوە لە منداڵیدا گاڵتە بە جەستەی ڤۆزینیا کراوە و پاش یارەکەش دەستی کرد بە گریان و لەو بارەیەوە وتی وتی گریام چونکە لەگەڵ داپیرە و باپیرەم گەورە بووم بەداخەوەم لۆ ئەمڕۆ لێرە نەبوون چەند ساڵێک لەمەوبەر کۆچی دواییان کرد. هەموو شتێکیان بۆ من و داهاتووم کرد، چونکە وەکو وتم لای داپیرە و باپیرەی گەورە بووە، لای دایک و باوکی نەبووە، بەهۆی سەختی ژیانکردن باوکی سەرباز بوو، دایکی لە ئیشی کردووە، بۆیە لەناچار لای داپیر و باپیری ماوەتەوە. و ڤۆزنیا ئەڵێ هەموو شتێکیان کرد بۆ من و داهاتووم، خەمەکەم بە نەبوونی دایکیشم تەواو بوو، کاڵۆزییەکانی ڤیزە ڕێگەی پێ نەدا ئامادە بێت و گەورەترین ساتەکانی ژیانمی لەگەڵدا بێت. دەشڵێت نەمتوانی ڕێکخستنەکان لە کاتی گونجاودا تەواو بکەم و هیوام دەخواست دایکم لەگەڵا بوایە و لێرە بوایە. تەبعەن دایکی ڤۆزنیا داواکاری ڤیزەی پێشکەشی ئەمریکا کردووە، بەڵام ئەمریکا بڕیاری داوە خەڵکی وڵاتی کاپڤێردی ئەگەر بێت و گەشتی وڵاتی ئەمریکا ئەنجام بدەن و بتوانێت ڤیزایان پێبدات دەبێت 15,000 دۆلار بخەوێنن لە بەرامبەر ئەو گەشتەی کە دەیکەن، ئێمانیش تواناکەیان مەحدودە نەیتوانیوە بکات لەبەرئەوە دایکی نەیتوانیوە لەگەڵیا بێت. وەکو باسم لێوە کرد جۆزی مارچۆسی ئیڤۆرا کە فۆسینیا لە ساڵی 1986 لە شاری میندیلیۆ لەدایک بووە و وەکو پێم وتن لە لای دایک و باوکی نەبوو لای داپیرەی ژیاوە و ئەوەی کە هەبووە ئەم جەستەیەکی لاوازییە بۆ منداڵە بچووکەکان بۆتە نێچیرێکی ئاسان بۆ گاڵتەپێکردنیان و هاوڕێکانی لە سەر شەقام هەموو جارێک کە گەڕاوەتەوە ماڵەوە بە گریانەوە خۆی شاردۆتەوە لە باوەشی داپیرەی کە فرمێسکەکانی دەسڕی و دڵنەوایی دەکرد ئەم دیمەنە زۆر دووبارە بۆ تا ئەو گاڵتەپێکرانە نازناو تەبعەن ئەمە ئەمەوێ بگەمە چی من ئەم هەموو بابەتەم بۆ بخوێنمەوە لە کۆتایی ئەمەوێ بگەمە ئامانجێک ڤۆزینیا ناوی خۆی نییە ڤۆزینیا بە واتای ئەوان یانی بە واتای ئەوان بە بە واتای خەڵکی کاپڤەردی بە واتای داپیرە بچووک واتە ئەو ژیانەی کە ئەمی پیا تێپەڕیوە کە ئیڤۆرای پێدا تێپەڕیوە و ئەو ژیانە سەختی کە تیایا گەورە بووە هەمیشە لای داپیرەی بووە و هەمیشە لای باپیرەی بووە بۆیە ئەوان لەقەبی ئەم ڤۆزینیانەیان لێ ناوە کە پێیان وتووە داپیرە بچووک بەرامبەر بەو ڕەفتارانەی یاخود بەو کەشوهەوای کە لە منداڵیا هەیبووە، بۆیە ئەم ناوە و ئەم لەقەبەی کە ئەو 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 نازناوەی کە ئەوکات پێی دراوە ئێستە بوو بە گەورەی کاپڤێردی. ئێستە هیچ ناوێک لە کاپڤێردیا لەسەر گۆی زەوی لە فۆزینیا زیاتر ناوی نایەت. ئێمە تا هەفتەیەکی تریش و تا مۆندیالیش ڕەنگە کۆتایی بێت کاتێک باسی نموونەیەکی کاپڤێردیمان بۆ کەن بڕوا بکە یەک کەس کە ناوی بێنین ناوی ڤۆزینیا هێنین بەرامبەر ئەو ئاستە بەرزەی کە لە مۆندیالدا و بەرامبەر بە هەڵبژاردەی ئیسپانیا پێشکەشی کرد و ئەمە چیرۆکی ئەو ناوەیە کە لە کۆتاییا ئەم ناوەی مناڵەکان ویستیان وەکو ناو ناتۆرە لە ئیڤۆرای بنێن، ئێستا ئەو ناوە بوو بە گەورەی هەموو وڵاتی کاپڤێردی. بۆیە ئێمە هەمیشە ئەڵین لە بابەتەکانی ژیانە ئەڵین یانی بابەتمان هەیە لەسەرەوە کە قسەی ناسە یعنی ڕۆژێک لە تۆ و ڕۆژێک لەوە مەرج نییە ئەم ڕۆژەی کە تۆ بە دڵخۆشی تای هەمیشە دڵخۆش بی و مەرج نییە و ڕۆژەی کە تۆی تای هەمیشە دڵتەنگ بی بۆیە یعنی دنیا هەموو شتەکانی کاتیە خۆشیەکەی کاتیە و ناخۆشەکەشی کاتیە ئەنی کاتێک گەیتە بەری سەرەوە کاتێک گەچیتە پێشوانێ لوت بەرز مەبە لە خۆبایی مەبە پێت وا نەبێ کە ئیتر بە هەموو شتێک گەیشتووی چونکە ئاوا و لێ بکەن یەیتە خوارەوە ئەوەی کە گاڵتەی پێکەی لەو کاتێ ئەو ئەچێتە شوێنەکەت دنیا دەوران یعنی یعنی بەم ڕێکارەیە دەڕوا ئەوەتا ئەو ناوە ناتۆرەی کە بۆ ڤزینیا دانرا ئێستە بوو ئەم لەقەبە ناو ناتۆرەی کە سەرەتا بۆی دانرا ئێستە بووە بە گەورەی هەموو کاڤێردی خۆ خۆ ناو ناتۆرەکە چییە لەو کاتەیە ئەم پێی ناخۆش بووە بەڵام دواتر نازناوەکەی هەڵگرتووە بۆ خۆشی داپیرەی ئەم لە خۆشەویستی داپیرەی نازناوەکەی هەڵگرتووە کردوێتی هەر بە لەقەبی خۆی بەس بۆ و کاتەی منداڵی پێی ناخۆش بوو بەڵام ئێستا کە ناوی کاڤێردیات هیچ ناوێ لە ناوی ڤۆزینیا گەورەتر نییە دەچمە بابەتی چوارەم یاریزانێک هەیە لە ئەرجەنتین لە مارادۆنا و لە مێسی گەورەترە گاڵتاکەم کاکە گاڵتاکەم وا تێمەگەن بەس ڕیکۆردێکی تایبەتی هەیە چونکە گەورەی ئێستا هەر کە بڵێ لە مێسی مارادۆنا گەورەتیتی یەکسەر شتەکە تێگەچێ لای هاندەریە سێ تۆپی پێ بەڵام نا من بۆ گاڵتە و قسێم کرد بەڵام باسی گەورەی یاریزانێکی ئەرجەنتینیتان بۆ کەم کە ڕەنگە وەکو پێویست ناوی نەبیسترابێ و ڕەنگە وەکو پێویست ناوی باز نەکرابێ. گۆلێرمۆ ستابیلی کە وەکو باسم لێوە کرد دوێنێش بە ئاماژەیەک لە ئاماژەکان ناوم برد لە بابەتەکەی باتیناودی کە باسی یاتریکەکەمان کرد بامان شێوە ناوی ستابیلی هات ئەمەی دەیبینن گۆلێرمۆ ستابیلی ئەرژەنتینیە کە بەشداری لە مۆندیالی ساڵی 1930 کردووە. ئەم تایبەتمەندی ئەم یاریزانە لە چیدایە؟ ستابیلی ژمارەی گۆڵەکانی لە مۆندیالدا لە یاریەکانی زیاترە. لە چوار یاریدا هەشت گۆڵی تۆمار کردو. واتە ڕێژەی گۆڵەکانی لە سەتا دووسەدە. 200% چوار یاری لە مۆندیالا کردووە، هەشت گۆڵی تۆمار کردووە کە ئەمەش بەرزترین ڕێژەیە و ئەمە ئەو ستابیلیە ئەوەیە کە دوو ڕۆژ دوای باتیناودی یاریەکەی ئەمریکا و پاراگوای کە بۆم باسکردن ئەم یاری خۆی ئەنجام دەدات کە تێیدا توانی یەکەم ئەو ئەو کاتە وتیان یەکەم هاتریکت تۆمار کردووە بەڵام ساڵی 2006 یەکەم هاتریکیان لە ستابیلی داما و سەنانەیان بە باتیناودی کە ئەم لە یەکەم یاری مۆندیالی 930 شا بەشداری نەکرد بەڵام لە دووەم یاریە بەرامبەر بە مەکسیک بەشداری کرد دوو ڕۆژ دوای یاری باتیناودی کە بەرامبەر پاراگوای ئەنجامی دابوو توانی هاتریک تۆمار بکا و توانی سێ گۆڵ لە هەڵبژاردەی مەکسیک تۆمار بکات و دواتر لە یاری دواتریشا بەرامبەر بە چیلی یاری کرد بامان شێوە دوو گۆڵی تۆمار کرد و لە یاری کۆتاییش یەکێکی لە دوو گۆڵەکەی ئەرجنتین تۆمار کرد و بە کۆی گشتی ئەو چوار یاری کە لە مۆندیالە ئەنجامی یا ستابیلی توانی هەشت گۆڵ بۆ هەڵبژاردەکەی تۆمار بکات کە لە کۆتاییشا بووە گۆڵکاری مۆندیال کە وەکو باسم کرد یاری یەکەم بەرامبەر بە فەرەنسا یاری نەکرد و یاری دووەم بەرامبەر بە مەکسیک هاتریکی کرد و یاری سێم بەرامبەر بە چیلی دوو گۆڵ یاری چوارەم بەرامبەر بە ئەمریکا دوو گۆڵ و بامان شێوە بەرامبەر بە ئۆرۆگوایش گۆڵێکی تۆمار کرد. تەبعەن هەر بابەتەکە درێژەی پێ دەدەم لەسەر ستابیلی چونکە تایبەتمەندیەک لەم کوڕەدا هەیە ئەم کوڕە پێش جامی جیهانی هەرگیز یاری بۆ ئەرجەنتین نەکردبوو. لەناو پاڵەوانێتی مۆندیالا هات و یاری بۆ هەڵبژاردەی ئەرجەنتین کرد. واتە ستابێلی لە پێش یاریەکانی مۆندیالدا هیچ یاریی بۆ ئەرجەنتین نەکردبوو، بەڵکو هات لەناو پاڵەوانێتی مۆندیالی ساڵی 1930 یاری بۆ ئەرجەنتین کرد. جیاوازی چیرۆکەکە لە چیدایە و دوای جامی جیهانیش هیچ یاریی دیکەی بۆ ئەرجەنتین نەکردەوە واتە مێژووی یاریکردنی ستابێلی لەگەڵ هەڵبژاردەی ئەرجەنتینە ئەو چوار یارییە کە لە مۆندیال 1930 کردوێتی نە پێشەوە یاری بۆ ئەرجەنتین کردووە نە دوای کۆتایەتنی مۆندیالیش یاری بۆ ئەرجەنتین کردووە تاوانێ بەڵام ئەوە نەبوو عنی لە ئەرجەنتین دابڕێ 21 ساڵ ڕانەرایەتی هەڵبژاردەی ئەرجەنتینی کردووە 21 ساڵ و شەش جار نازناوی کۆپا ئەمریکای لەگەڵ هەڵبژاردەی ئەرژەنتینا وەکو ڕاهێنەر بردووەتەوانێ. تایبەتمەندی ستابیلی لە چیدایە؟ لەوەدایە کە ساڵی 1934 ئەم کوڕە دەچێتە ئیتالیا و یاری بۆ هەردوو یانەی جەنا و ناپۆلی کردووە. ئەوکات حکومەتی ئیتالیا داوایەکی زۆری لێ دەکەن چونکە ئەو کاتە تەجنیسکردن شت ئاسان بووە و داوایەکی زۆری لێ دەکەن لەوەی کە جنسی ئیتالی وەربگرێ بۆ یاری بۆ هەڵبژاردەی ئیتالیاکە بەڵام ستابیلی ڕەتیەکاتەوە تەنها و چوار یاریەکە بۆ ئەرجەنتینی کردووە ساڵی 1938 دەچێتە فەڕەنسا یاری بۆ ستاد ڕیمسەکە یاخود ڕێستار پاریسەکە لەوێش بامان شێوە حکومەتی فەڕەنسا داوای پێوە پێەکەن کە ڕەگەزنامەی بەنێ بۆ یاری بۆ هەڵبژاردەی فەڕەنسا بکە بە هەمان شێوە چونکە ئێوە دەزان لەو کاتەدا ینی شتەکان ئاسان بۆ تەجنیسکردن ئێمە دی ستێفانۆمان هەیە کۆمەڵێ نمونەی ترمان هەیە کە کە یاریکردنیان بۆ وڵاتان و گۆڕانکاریان بۆ وڵاتان ئاسان بۆ تا ئەو کاتێک کە ئیتر فیفا ئەوەی زیاتر کە گەر تۆ یاریی فەرمیت بۆ هەڵبژاردەیەک ئەنجامدا چی دیکە بۆت نییە یاری بۆ هەڵبژاردێکی دیکە بکەی بەڵکو دەبیتە موڵکی ئەو هەڵبژاردەیە بەڵام ئەم فەڕەنساشی ڕەت کردەوە بە هەمان شێوە و تەنها و چوار یاریی وەکو ئەرجەنتین وەکو یادگاریەک ماوەتانێ وەکو باسیشم کرد ستابێلی توانیوێتی کوبا ئەمریکای ساڵەکانی 41 و 45 کە 21 ساڵ ڕانەری هەڵبژاردەی ئەرژەنتین بووە 41 و 45 و 46 و 47 و 55 و 57 دەستەبەر کردووە بەڵام کاتێک بەشداری مۆندیالی ساڵی 1950 دەکە ئەرژەنتین گێلێرمۆ ستابیلی ڕانەری هەڵبژاردەی ئەرجەنتینە بەڵام ئەرجەنتین لە قۆناغی کۆمەڵەکانە دەرەکرێ ئەمەش وا دەکات کە کاروانی یاریکردنی یاخود کاروانی کارکردنی ستابیلی لەگەڵ هەڵبژاردەی ئەرجەنتین و لەگەڵ وڵاتی ئەرجەنتین هەموو شتێکی بە کۆتا بێت، بەڵام لە ڕووی بەشداریکردنی مۆندیالییەوانێ ئەگەرچی مۆندیالی نەبردۆتەوە لە ڕووی ئەرقامی تاکی یاریزانەوانێ هیچ یاریزانێکی ئەرژەنتین لە بەشداریکردنی لە مۆندیالێکا ناتوانێت ئەو ڕیکۆردەی گێلێرمۆ ستابیلی بشکێنێ کە لە چوار یاریدا توانیوێتی هەشت گۆڵ بۆ هەڵبژاردەکەی تۆمار بکا و ڕۆڵێکی کاریگەر و بەهێزیە بووە لەوەی کە هەڵبژاردەکەی گەیاندووە بە یاری کۆتایی مۆندیال و تەنانەت لە یاری کۆتاییشا بەشداری گۆڵی کردووە بۆیە ئەو ژمارەیە زۆر زۆر قورسە شکاندنی نەک بۆ ئەرجەنتین. بۆ هەموو یاریزانێکی دیکە لە تۆپی پێیا بتوانێت ئەو ڕیکۆردە تایبەتمەندەی گێلێرمۆ ستابیلی بشکێنێت کە لە ساڵی لە مۆندیالی ساڵی 1930 تۆماری کردووە. بەشی کۆتایی وەکو باسم لێوە کرد بابەتەکانی مۆندیالی بابەتە جیاوازەکانی مۆندیالی و چیرۆکەکانی مۆندیال بەش بەشم لێ بۆ باس کردوون دەچمە سەر ئەنجامی یارەکانی دوێنێ دوێنێ چەند یاریەک بەڕێوە چوون لە پێنجەم ڕۆژی یارەکانی مۆندیال دەستپێکەکەی بە یەکسانبوونی ئیسپانیای پاڵەوانی ئەوروپا لەگەڵ هەڵبژاردەی کاپ ڤێردی کە یەکەم بەشداریەتی لە مۆندیالدا دەستی پێکرد کە یارییەکی بێ گۆڵ بوو و بە پێی یارانشی سێم کە پێما بە ئەمە یەکسان یەکەم یەکسانبوونی بێ گۆڵە کە خۆی یەکسانبوونەکە مایچ لە مۆندیالی ئەم ساڵە یەکسانبوونەکە چاوەڕوان شتێکی چاوەڕوان نەکراو بوو لەوەش چاوەڕوان نەکراوتر یەکسانەکە بوو بە بێ گۆڵ کە ئیسپانیا گۆڵی نەکرد و کاپڤێردیش بۆ فرسانی بۆی دروست بوو نەیتوانی هیچ گۆڵێ بکات تەمان یارەکانی دوێنێ شەو شەوی یەکسانی بوو یاری بردنەوەی تێدا نەبوو لە کوێ چواری ئەنجامدرا دواتر هەڵبژاردەی میسڕ بەرابەرایەتی محەممەد سەڵاح ڕوبەڕوی هەڵبژاردەی بەلجیکای کیڤن دیبرۆین بوانێ یارەکەی ئەمانیش بامان شێو بە یەکسان بوو بە کۆتات کە سەرەتا میسڕ گۆڵی تۆمار کرد دواتر بەلجیکا یەکسانی کردەوە یاری هەڵبژاردەی سعودیە و ئۆرۆگوایش کە گەرچی چاوەڕوانیی زۆر لە ئۆرۆگوایەکەی بێڵسا هەبوو لەوەی کە بە دۆخێکی گەورە و بە ئەنجامێکی گەورە بەشداری لە مۆندیالدا بکەن، بەڵام بە پێچەوانەوە سعودیەکان لەم مۆندیالەش سوپرایز بوون و لەم مۆندیالەش بە ئاستێکی بەرزەوە دەرکەوتن و تا خولەکەکانی کۆتایی یارەکەش سعودیە لە پێش بوو، بەڵام دواتر گۆڵی یەکسانبوونی لەسەر تۆمارکرا و بە خاڵێک یارەکەیان کۆتایی هات. ئێران ئەگەرچی چاوەڕوانیی زۆری لەسەر بوو، بەڵام بەرامبەر بە نیوزلەندا بە دوو گۆڵ یەکسان بوو کە ئێران دوو جار گۆڵی لێ تۆمارکرا و دوو جارەکە گۆڵی کردەوە، بەڵام ئەوەی یاریی ئێرانی بینیبێ سترێسێکی زۆر بەم هەڵبژاردەیەوە دیار بوو، ترسێکی زۆر بەم هەڵبژاردەیەوە دیار بوو، ئەوەی ئێران پێشکەشی کرد ئاستی ڕاستەقینەی خۆی نەبوو و زۆر دوور بوو لە واستە ڕاستەقینەی خۆی و تەنانەت لە پاش کۆتاییهاتنی یارەکەش ئینفانتینۆ جیاواز لە هەر هەڵبژاردەیەکی دیکە بە تایبەتی چووە نێو سکواتی هەڵبژاردەی ئێرانەوانێ و تیایدا قسەیەکی زۆری بۆ کردن و تێیدا پاڵەوانی ئەوانی نیشاندا کە سەرڕای و دۆخە سەختەی ئەوان هاتوون بەشداری مۆندیالیان کردووە و پەیامیان بە جیهان گەیان لەوەی کە مۆندیال هیچ مەترسیەکی لەسەر نییە و یارەکەی خۆیان ئەنجامدا یعنی وەکو عوزرخواییەک بەشداری لەمەیا کرد چونکە دەوترێت لە دوای کۆتاییهاتنی یارەکە ڕاهێنەری هەڵبژاردەی ئێران زۆر هەوڵی داوە بۆ شەوێک لە ئەمریکا بمێننەوانێ بەڵام نازانێت فیفا وتوێتی یا حکوومەتی ئەمریکا وتوێتی بە هیچ جۆرێ ڕێگەیان پێ نەدراوە ڕاستەوخۆ گەڕاونەتەوە بۆ مەکسیک و باسیش لەوە دەکرێت ماوەی ڤیزەکەی مەهدی تاریمی کاپتنی هەڵبژاردەی ئێرانیش بە کۆتا هاتووە کە ئەبێ ئەمریکا ڤیزەکەی بۆ نوێ بکاتەوە بۆی کە یارەکانی داهاتوو کە یەتەوە خاکی ئەمریکا بتوانێت بە ئاسانی گەشتەکەی بکا و تووشی کێشە نەبێ بەڵام واتە کێشەکان ئێران ئەگەرچی ئێران و ئەمریکا لەسەر ڕێکەوتنیشن بەڵام کێشەکان بۆ هەڵبژاردەی تۆپی ئێران هەر بەردەوامی هەیە کە ئەمە نەبوونی دادپەروەریە بۆ هەڵبژاردەیە و ئێران وەکو غەدر لێکراوترین هەڵبژاردەی بەشدار لە مۆندیالدا دەمێنێتەوە ئەمشەویش کۆمەڵێک یاری تایبەتمەندمان هەیە لە شەشەم ڕۆژی یارەکانی مۆندیال هەڵبژاردەی فەڕەنسا ڕوبەڕووی هەڵبژاردەی سەنیگال دەبێتەوە ئەم دوو هەڵبژاردەیە لە دەستپێکی مۆندیالی 2002 یاریی مێژوویان هەیە کە فەڕەنسا یەکێکە لەو هەڵبژاردانەی کە پاڵەوانی مۆندیالی 98 بوو لە مۆندیالی 2002 لە قۆناغی کۆمەڵەکان ماڵاوای کرد کە ئەو کات بە یەک هیچ بەرامبەر بە سەنیگال شکستی خوارد لە دەستپێکی مۆندیالی 2002 بۆیە جارێکی دیکە فەڕەنسا و سەنیگال لە یەکەم یارەکانی مۆندیال ڕوبەڕوو یەک دەبنەوانێ و چاوەڕێی تیپەکەی دیشام بکرێ و چاوەڕێی پاڵەوانی ئەفریقا دەکرێ و ئەم ڕوبەڕووبوونەوەیە بە یەکێک لە گەورەترین ڕوبەڕووبوونەوەکانی یەکەمین یارەکانی قۆناغی یەکەمی مۆندیال دادەنرێت کاتێک گەر دۆڵبژاردەی فەڕەنسا و سەنیگال ڕوبەڕووی یەک دەبنەوە. کاژمێر یەکی بەیاربەیان عێراقەکەی گراهام ئارنۆڵد ڕوبەڕووی هەڵبژاردەی نەرویج بە سەرکردایەتی ئێرلینگ هالاند دەبێتەوانێ کە ئەم یاریەش گەلی عێراق و تایبەتمەندێکی زۆر چاوەڕێ دەکات هەڵبژ کاژمێر چواری بەرەبەیان هەڵبژاردەی ئەرژەنتینی پاڵەوانی جیان بە سەرکردایەتی لیۆنێل مێسی ڕوبەڕووی هەڵبژاردەی جەزائیر تیپەکەی ڕیاز محرز دەبێتەوە و کاژمێر حوتی بەرەبەیان لە شەشەم ڕۆژی یارەکانی مۆندیالە هەڵبژاردەی ئوردن ڕوبەڕووی هەڵبژاردەی نەمسای نوێنەری کیشوەری ئەوروپا دەبێتەوە ئەمەش یارەکانی شەشەمین ڕۆژی یارەکانی مۆندیالن کە تاوەکو ئێستا وەکو وتمان ئێمە مۆندیال لەسەر بینینی مۆندیالێکی بەچێژین و لەسەر بینینی مۆندیالێکی بەهێزین و بەڕاستی یارەکان ڕکابەرێکی زۆر زۆری تێدا کە تیپەکان ڕوبەڕوویەک دەبنەوە بۆیە. ئەم شەیش بە تامەزرۆی بێ کاتێکی زۆرمان تەرخان کەین بۆ بینینی ئەو یاریانە ئیتر نازانم گەر خوا فرسەتمان با بتوانین سێ یاریەکەی ئەردەن و نەمساش بکەین چونکە من ڕاستگۆ بم لەگەڵتا لە مۆندیالا یەک یاریم لە کیس چووە کە بیبینم ئەگنا هەموو یارەکانی تر 90 خولەکم بە شێوەی ڕاستەوخۆ بینیوە ئەویش تەنها یارەکەی ئوستوڕالیا و تورکیا بوو ئەم یاریش ئەکەوێتە کاتێکی یعنی کاتی حوتی بەرەبەیان یانێ بێت تانۆ و نزیکی دەخەو لێ بکەوێ قورسە بۆ هاتنەوە بۆ دەوام و بۆ ئەرکەکەت کە من سمێنێ دیسان ئیشمێ و دیسانێمەوە بۆ بەرنامە ینی ڕەنگە جارێکی دیکە ئەم یاریە حەوتی بەرەبەیانم لە کیس بچێ کە یاری نێوان ئەردەن و نەمسایە بەڵام ئینشاڵڵا گەر خوا تەمەن با یاریەکانی دیکە هەمووی دەبینین و چاوەڕێی یاری بەهێز دەکەین بڕگەیەکم بۆ زیا کردوون لەبەرئەوەی خۆتان ئەزان هەنێک هەیە تا ئێستش بە ئەجوای مۆندیالی ڕانەهاتووە و تا ئێستش کە باسی مۆندیالەکەی قەڵسە بێ بەناوهێنانی مۆندیال ئەڵێ وەکی مۆندیالە بەخوا کاتەکانی زۆر نەگونجاوە و من تاقەتی سەیرکردنم نییە و ناتوانم بچم بۆی بیلفعل خۆ قسەکەشی تەواوە تۆ گەر ئیشی ڕۆژانە دەبێ کاژمێر هەشت لەسەر ئیش بی ناتوانانی سەیری یاری سێی شەو بکەی ناتوانانی سەیری یاری چواری شەو بکەی حەقیانە بڵێ یا ئەوەتا بێ پێشتر خەوەکەت بۆ کردبێ و ئامادەکاریت بۆ کردبێ یا ئەوەتا تۆ ناتوانانی سەیری ئەمە بکەی گەر تۆ سەعات هەشتی بەیانی نۆی بەیانی دەوامت هەبێ شتێکی ڕاستگۆییە بۆیە ئێستەشی لەسەر بێمە هەنێکمان هەیە حەزیان بە ئەجوائی مۆندیالی نییە بۆیە بڕیارمان نا لەگەڵ کاکە بڕیارە دەربارەی دەنگۆکانی مەرکاتۆ چۆ خۆتان زانێ مێسە لە کاتی مەرکاتۆیان و هیچ شتێک لە مەرکاتۆ گرنگتر و گەورەتر نییە بۆیە لەبارەی دەنگۆکانی مەرکاتۆ وەکو بەشی کۆتایی بەدەر لەو بابەتانی کە بۆمان باسکردن سەبارەت بە مۆندیال دەچینە دەنگۆکانی مەرکاتۆ و گرنگترین ئەو شتانەی کە لەمڕۆدا باسەکانی مەرکاتۆن و وەکو باسی مەرکاتۆ باوی باس کراوە مانچستەر یونایتد گەرچی راشفۆردی خستۆتەوە پێکهاتەکەی، بەڵام نرخی 40 ملیۆن یۆرۆی لەسەر مارکۆس راشفۆرد دیاری کردووە بۆ هەر یانەیەک کە دەیەوێت گرێبەستی لەگەڵدا واژوو بکات. ئەمە بەڵگەیە لەسەر چی؟ بەڵگەیە لەسەر ئەوەی کە مایکل کاریک ئەگەرچی راشفۆرد گەڕاوەتەوانێ، بەڵام ئەو یەکەم بژاردەیەوەیە کە دەیەوێت دەستبەرداری راشفۆرد بێت و نایەوێت لە پێکهاتەکەیا بمێنێتەوە بۆ وەرزی نوێ، بۆیە مانچستەر یونایتد نرخی 40 ملیۆن یۆرۆی لەسەر راشفۆرد دیاری کردووە. رۆدیگەر بە شێوەیەکی فەرمی بۆ وەرزێکی دیکە گرێبەستی لەگەڵ ریال مەدرید نوێکردەوە و ئەم بەرگریکارە ئەڵمانییە تا هاوینی ساڵی 2027 پابەند دەبێت بە گرێبەستەکەی لەگەڵ ریال مەدرید. لە دوێنێوە تۆتنام بە شێوەیەکی بەرچاو لە ساندرۆ تۆنالی بەڕێوەچووە، رەنگە دیزێربی بڕیاری دابێت، دیزێربی ئیتاڵی بڕیاری داوە هاونیشتیمانەکەی خۆی بۆ تیپەکەی خۆی بگوازێتەوە. نیوکاسڵیش دوای ئەوەی دەستبەرداری گۆردۆن بوو، لەمە بەدوا دەستبەرداربوونی ئەستێرەکانی شتێکی ئاساییە لای نیوکاسڵ، چونکە دەستبەرداربوونی گۆردۆن بۆ بەرشلۆنە واتایەکی قورسیە لەسەر خودی نیوکاسڵ، بۆیە ئێستا بەپێی هەواڵەکانی فابریسیۆ ڕۆمانۆ تۆنالی زۆر زۆر نزیکە لەوەی پەیوەندی بە ریزەکانی تۆتنامەوە کە و گفتوگۆکان بەرەو پێشچوونی بەرچاوی بەخۆوە بینیوە و خودی دیزێربیش قسەی لەگەڵ تۆنالیا کردووە و رەزامەندی لەسەرەوە چونکە بیرتان نەچێ تۆنالی یەکێکە لەو یاریزانانەشی کە ناوی بەسترا بۆ هەم بە ئارسیناڵ هەم بە مانچستەر سیتییەوە بەڵام رەنگە دیزێربی هۆکاری بەرەو پێشچوونی ئەو پەیوەندییە بێت تا تۆنالی پەیوەندی بە ریزەکانی سپێرزەوە بکات. پیدرۆ پۆرۆ ئەگەرچی لەلایەن هەردوو یانەی ئەتلەتیکۆ مەدریدی ئیسپانی و بایرن میونخی ئەڵمانییەوە گرنگی پێدەدرێت، بەڵام گرنگی پێدانەکانی سەرجەمی ڕەتکردۆتەوە و ئامادەیە لە تۆتنام بەردەوام بێت و و لەسەر نوێکردنەوەی گرێبەستەکەیەتی لەگەڵ سپێرزا. ئاماژەکان ڕوو لەوەن کە وێستگەی داهاتووی یاریکردنی کاسمیرۆ خولی ئەمریکیە، بەڵام چیرۆکێک لەم بابەتەدا هەیە لەبارەی کاسمیرۆ بۆ خولی ئەمریکی. کاسمیرۆ پێشتر گفتوگۆی لەگەڵ یانەی لۆس ئەنجلسدا کردووە بۆی کە پەیوەندی بەو تیپەوە بکات بەڵام پاش ئەوەی کە ڕۆشتنی لە مانچستەر یونایتد ڕاگەیان دێڤد بێکام پەیوەندی پێوە کردو بۆی پەیوەندی بە ڕیزەکانی ئینتەرمیامیەوە بکات و کە خودی کاسمیرۆش ڕەزامەندی نیشانداوە لەوەی پەیوەندی بە ئینتەرمیامیەوە بکات بەڵام لە ڕابیتەی خولی ئەمریکیا وەکو ڕێزگرتنێک پێیان وایە مادام یەکەم تیپ یان لۆس ئەنجلس قسەی لەگەڵ کاسمیرۆیا کردووە پێویستەکە ئەولەویەت بچێتە لۆس ئەنجلس و پێویستەکە لۆس ئەنجلس ڕەزامەندی نیشان با لەوەی کە خۆی نایەوێت گرێبەست لەگەڵ کاسمیرۆ بکا ئینجا ئینتەر میامی بەتەواوەتی لێ ئەچێتە پێشەوانێ تەبعەن ئەمە بڕگەیەکی جوانە بۆ دادپەروەری نێوان یانەکان لە خولی ئەمریکیا ئەوەی کە کێشەیە بۆ کاسمیرۆ یەکلابوونەوەی ئەم کێشەیە لە نێوانیاندا، بەڵام ئەوە دڵنیایی هەیە کە کاسمیرۆ دەچێتە خولی ئەمریکی و یانی ئەوە بۆ هەموومان ئاشکرایە کە وێستگەی داهاتووی یاریکردنی کاسمیرۆ لە خولی یانەکانی ئەمریکا لە نێوان لۆس ئەنجلس و ئینتەر میامی یەکێکیان یاری دەکەن. هیوادارم بڕگە و بابەتەکانی ئەمڕۆشم جێگەی ڕەزامەندی ئێوەی بەڕێز و خۆشەویست بووبێ و توانی بێتمان شۆیەکی جوان بۆ مۆندیالی بۆ مۆندیالەکان ئەنجام بدەین و کۆمەڵێک بڕگە و بابەتی تایبەت و ڕوونکردنەوەی زیاتر بۆ بینەرانی خۆشەویستمان بدەین. خواتان لەگەڵ.